ئەمەش سەبارەت بە بەڕێوەچوونی ساڵی نوێ و لە بەشێک لە وڵاتان بێگومان ئێمەش تەوەرەیەکەمان پێویستە بەم بابەتە تا چەند گرنگە لە بۆنە و یادەکان لە ساڵی نوێدا لە یادە جۆربەجۆرەکانی دیکە کۆبوونەوەی خێزانی ئەنجام بدرێت تا چەند دەبێتە هۆی بنیاتی پەیوەندییە کۆمەڵایەتییەکانی نێوان خێزان و جۆربەجۆرەکان و هەروەها ئاراستەکردنی. بێگومان ئێمە گفتوگۆی زیاتری ئەم بابەتە دەکەین ئەویش بە میوانداری کاک شاهۆ ئەکرەم کۆمەڵناس کە بەشێکی ڕاستەوخۆ لە سوێد و ئامادەیە. بەیانی باش کاک شاهۆ بەخێر بێی. سڵاوتان لێبێ بەینتان باش ساڵی نوێشت زۆر پیرۆز سپاس بێ. هەموو لە ئێوە بینەران و هەموو لایەک پیرۆز بێت هیوام وایە ساڵێکی باشتر بێت. سپاس بۆ تۆ. سەبارەت بە لە ساڵی نوێ یاخود لە هەر بۆنە و یادێکی تردا تا چەند بۆ کۆبوونەوەی خێزانی گرینگە تا چەند کاریگەری دەکات کاریگەری دەکات سەر بنیاتی پەیوەندی نێوان ئەم خێزانە؟ بەڵێ بێگومان کۆبوونەوەی تاکەکانی خێزان و ئەندامانی خێزان دەبێتە هۆکاری پەیوەندێکی باشی کۆمەڵایەتی و ئەم پەیوەندیە باشە کۆمەڵایەتیە ڕەنگ دەداتەوە لە کۆی کایەکانی ژیان دەبێتە هۆکارێک بۆ لێک تێگەیشتنی زیاتر، گفتوگۆی زیاتر، ئاشنابوون بە خواست و ویست و بیرکردنەوەکانی یەکتر لە ڕێگای کۆبوونەوە خێزانیەکان و ئەمە بێگومان پەیوەندی کۆمەڵایەتی و خێزان گرنگترین دامەزراوەیە کە هەر لە سەرەتای مرۆڤایەتیەوە لە سەرەتای دروستبوونی مرۆڤایەتیەوە گرنگی خۆی ئەگەر وەکو خۆی نەمابێت ینی کەمتر نەبێتەوە ینی گرنگی بەردەوامی هەیە و تاکەکانی خێزان پێکەوە بوون و پەیوەندیە کۆمەڵایەتیەکانیان گرنگی گەورەی هەیە لەسەر چارەسەرکردنی گرفتەکانیان و ئاشنابوون بە خواست و ویست و ڕازەکانیان بێگومان پەیوەندی کۆمەڵایەتی مرۆڤ و ئەندامانی خێزان بە قۆناغی زۆر جیاوازدا تێپەڕیوە و ئەوەی ئێستا بەهۆی کۆمەڵێک گۆڕانکاری لە کلتوری نوێی جیهانە ئەم پەیوەندی ڕنگ بێت کەمێک کاڵ بووبێتەوە و ئەمە کار دەکات سەر تەواوی بیرکردنەوە و پەیوەندیە کۆمەڵایەتیەکان و بە جۆرێک پەیوەندە کۆمەڵایەتیەکان بەداخەوەی لە ئێستادا کەمێک لاواز بووە. باشە ئەمەشە بۆ کرد پەیوەندیەکە کاڵ بۆتەوە ئایا چی هۆکارە بۆ نمونە پەیوەندی نێوان خێزانەکان بەم جۆرە کاڵ بێتەوە لە هەمان کاتدا ئێمە لە دوایدا باس لە هەبوونی تەکنۆلۆژیا دەکەین بەڵام لە ئێستادا تا چەند گرینگە لە کاتەکانی دیکە هەرچەنە کۆبوونەوە گفتوگۆکردن گرینگە بەڵام لە بۆنە و یادەکاندا ئەم کۆبوونەوەی ئەنجام درێت لە نێوان خێزانەکاندا کاریگەری بە پتەوکردنی پەیوەندیەکانی نێوانیان هەیە. بەڵێ بێگومان ئەگەر باس لە هۆکارەکانی کاڵبوونەوەی پەیوەندیە کۆمەڵایەتیەکان بکەین هۆکار زۆرن و یەکێک لەوانە سیستەمی نوێی جیهانە کە کە ینی تاک کاتی کەم بۆتەوە بۆ کۆبوونەوە و تێکەڵبوون لەگەڵ یەکتر بەداخەوە ئەو ئەو دۆخە ئابووری و جیهانی کە ئێستا هەیە وای لە تاک کردووە کە کاتەکانی بۆ پەیوەندیە کۆمەڵایەتیەکان کەمتر بێتەوە لە چاو جاران. یەکێکی تر لە هۆکارەکان مەسەلەن تاکگرایی و دۆخی ئابووری تاکەکان و خێزانە هەندێک جار بەداخەوە تاکەکان فرسەتی ئەوان هەیە پەیوەندی کۆمەڵاتیش بکەن دروست بکەن لەگەڵ ئەندامانی خێزان و خەڵکانی دەرەوەش بەڵام بەهۆی ئەوەی کە ینی سیستەمی نوێی جیهان تا وای لێ تا کردووە کە لەگەڵ خۆی بێ زۆرتر و زۆرتر پەیوەندی کۆمەڵایەتەکانی کەم کاتەوە ئەمە هەمووی وای کردووە کە پەیوەندی کۆمەڵایەتەکان بەداخەوە لاواز بێت کە سەر ڕای ئەوەش تەکنەلۆژیا کە گفتوگۆی لەسەرەکەین. بەڵێ داوا دەکرا کە لە نێوان خێزان بێ لە نێوان ئەندامان و هەروەها تاکی خێزان و هەروەها گشتی بێت داوا دەکرا بۆ نە پەیوەندی کۆمەڵایەتیەکان پتەوتر بێت سەردانی کردن هەبێت گفتوگۆکردن لە نێوانیاندا هەبێت بەڵام کە ڤایرۆسی کۆرۆنا هات بە تەواوەتی جیهان و هەرێمی کوردستانیشی گرتەوە داوا دەکرا پەیوەندیە کۆمەڵایەتیەکان کاڵتر بکرێتەوە لە نێوانیان دوورکەوتنەوە ئەنجام بدرێت ئێستا بۆ نمونە ئەمە وای کردو پەیوەندە کۆمەڵایەتیەکان لە نێوان تاکەکاندا کاڵتر بێتەوە یاخود ئەم تێکدانی دەروونیە هەیە بەهۆی کۆڤیدەوە نایەوێت بۆ منە گفتوگۆ لەگەڵ بەرامبەرەکەی ئەنجام بات. بەڕاستی بەڵێ ئەم پەتایی کە سەرتاسەری جیهانی گرتەوە بەشێک لە پەیوەندی کۆمەڵایەتەکانی گۆڕانی بەسەر بەشێک لە پەیوەندی کۆمەڵایەتەکان لەسەر ئاستی جیهان و کوردستان هێنا بە جۆرێک ینی پەیوەندی کۆمەڵایەتی لە ئەسنای لە کاتی هەبوونی پەتایەکەدا و لە کاتی توندی پەتایەکەدا کاڵتر بوونەوە و تاکەکان ناچار بوون خۆیان دابڕن لە لە گردبوونەوە و کۆبوونەوە خێزانیەکان. ئەمە زیانی گەورەی گەیاند بە پەیوەندی کۆمەڵایەتیەکان و. کاتێکی پێ ئەچێت هەتاوەکو ئەم پەیوەندیە کۆمەڵایەتیانە دەگەڕێنەوە دۆخی پێش کۆرۆنا چونکە دەکرێت لە ئاستی پەیوەندیە کۆمەڵایەتیەکان ئێمە دۆخی کۆرۆنا و دۆخی پێش کۆرۆنا دوای کۆرۆنا لێک جیا بکەینەوە بەڕاستی خودی کۆرۆنا کۆمەڵێک کلتور و ڕفتاری جیاوازی تەنانەت سڵاوکردن و گفتوگۆکردن و چاوپێکەوتنی داهێنا کە لە پێش کۆرۆنادا بوونی نەبوو. یانی کۆرۆنا وای کرد کە پەیوەندییە ڕووبەڕووە ڕاستەوخۆکان ببێت بە پەیوەندییەکی تا ڕادەیەک ناڕاستەوخۆ و ئۆنلاین یاخود بە جۆرێک دوورکەوتنەوەی لە نێوان تاکەکان و ئەندامانی خێزانیشدا دروست کرد. هیواخوازین کە ئەم ئەم دۆخە ئاسایی ببێتەوە چونکە کۆبوونەوە خێزانیەکان و پەیوەندی خێزانی هیچ بەدیلێکی نییە لەسەر ئاستی جیهان و تا ئێستاش ینی تاکەکانی خێزان و پەیوەندی کۆمەڵایەتی بە هیچ بە هیچ جۆری گرنگی خۆی لەدەست نادات و پەیوەندی کۆمەڵایەتیەکان و کۆبوونەوە لە بۆنە و یادەکان کۆمەڵێک یادگاری جوان بە مرۆڤ بەخشێت کە ینی چێژێکی گەورەی هەیە بۆ داهاتوو و ئێمە بێگومان هانی خەڵکی و هانی خۆشمانە دین کە لە پەیوەندی کۆمەڵایەتیەکان بەردەوام بن و ینی هیواخوازین دۆخی کۆرۆنا تێپەڕێنین و بگەڕێنەوە ژیانە ئاسایەکەی جاران و ئەو بەربەستانی کە هەیە لە بەردەم پەیوەندی کۆمەڵایەتیەکان نەمێنێت چونکە هەڵبەت تەکنەلۆژیاش زیانێکی گەورەی گەیاندووە بە پەیوەندیە کۆمەڵایەتیەکان لە ئێستادا. بەڵێ کەواتە لە سەر باسی تەکنەلۆژیا بۆ نمونە زۆر باس لە گرنگی خێزان و کۆبوونەوەی خێزان دەکرێت بەدەر لە بۆنە یادەکاندا لە کاتەکانی دیکەشدا بەڵام کە دەبینین لەسەر خوانێکدا کۆ دەبنەوە هەمووی خەریکی تەکنەلۆژیا یاخود مۆبایلێکی بەدەستەوەیە گفتوگۆ لەگەڵ بەرامبەری ناکات ئەمانە تا چەند کاریگەری کردوتە سەر کۆبوونەوەی خێزانی تەکنۆلۆژیا لە ئێستادا؟ بەڵێ بێگومان زیانێکی گەورەی گەیاندووە بە پەیوەندییە ڕووبەڕووە خێزانییەکان، چونکە لە ئێستادا تەکنەلۆژیا خودی ئەو ئامێرە پەیوەندییانەی کە هەیە چ مۆبایل چ چ لاپتۆپ و جۆرەکانی تر بە جۆرێک وای کردووە لە تاک کە پەیوەندییە ڕووبەڕووە ڕاستەوخۆکانی گۆڕیوەتەوە بە پەیوەندییەکی مەجازی خەیاڵی کە لەناو سۆشیال میدیادا بوونی هەیە. ئەم پەیوەندییە مەجازییە کە لەناو سۆشیال مدادا بوونی هەیە هەرگیز جێگرەوەی پەیوەندی ڕاستەوخۆ نییە. چونکە پەیوەندی ڕاستەوخۆ و ڕووبەڕوو و کۆبوونەوە خێزانییەکان کۆمەڵێک یادەوەری دروستەکان لە مرۆڤ کە هەرگیز لە سۆشیال میدیادا دەست ناکەوێت یاخود لە پەیوەندی مەجازیەکانە بوونی نییە بۆیە پەیوەندی مەجازی و ئۆنلاین زیانێکی گەورەی داوە لە خێزان و وای کردووە بەداخەوە کەمێک داببڕێن لە یەکتر و هەر کەسێ و جیهانێکی خەیاڵی بۆ خۆی دروست کردووە لە ناو مۆبایلەکەی خۆیدا وای کردووە کە چێژ لە جیهانە واقیعەکە نەبینێت، لە جیهانە خەیاڵیەکەدا بژی و دایبڕیوە لە جیهانە واقیعەکەی خۆی. ئەم دوو جۆرە جیهانە کە بۆ تاک دروست بووە، بێگومان تاک ڕاپێچەکات و ڕایکێشێ بەرەو ئەوەی کە چێژ لە کامیان زۆرتر وەربگرێت، لەوەیانا زیاتر ئەمێنێتەوە. وا دەکات بۆ نە دوورکەوتنەوە لە واقعی ژیانە لە خێزانەکەی داببڕێ یاخود دوور بکەوێتەوە حەز نەکات بۆ نە تێکەڵیان بێت یان گۆشەگیر دەرچێت تاکێکی؟ بەڵێ بێگومان هەندێک جار ئەو پەیوەندییە یاخود ئەو جیهانە خەیاڵی کە بۆ خۆی دروست کردووە چێژێکی کاتی هەیە بۆی و وای لێکا زۆرتر ڕایکێشێ زۆرتر زۆرتر سەرنج ڕاکێشە و ئەو شتەی بەهۆی ئەوەی کە لە تەکنەلۆجیادا دیزاین کراوە کە پێ دەگوترێت زیرەکی دەستکرد و ئەو شتەی ئەو کەسە چێژی لێ وەرەگرێت زۆرتر دێتەوە بەرچاوی دووبارە بێتەوە وای لێکا زۆرتر ڕای بکێشێت جەزبی بک بۆ تەکنەلۆجیا و بۆ جیهانی خەیاڵی کە لە ناو تەکنەلۆژیادا بوونی هەیە بەداخەوە مانەوەیەکی زۆر لە ناو سۆشیال میدیا و تەکنەلۆجیادا بێگومان لەسەر حسابی پەیوەندیە ڕاستەخۆ ڕووبەڕووەکانە و لەسەر حسابی توندی و توندوتۆڵی و بەهێزی پەیوەندی ڕاستەوخۆ ڕووبەڕووەکانە. چونکە مرۆڤ مرۆڤی ئێستا هەمووی خەریکی مەسەلەن کارکردنە و ژیانێکی ئاڵۆزی و تۆڕێکی پەیوەندی کۆمەڵایەتی ئاڵۆزمان هەیە کاتێک کە مرۆڤ ئەو کاتی کە هەیەی بۆ پەیوەندی کۆمەڵایەتەکان لە پەیوەندی مەجازیەکان یاخود پەیوەندی ئۆنلاینەکان و سوسیال میدیا بەسەری ئەبات بێگومان کاریگەری ڕاستەوخۆی هەیە لەسەر لاوازکردنی پەیوەندییە ڕووبەڕوو ڕاستەوخۆکان. کە بێگومان بە زیانی تاک دەشکێتەوە و تاک هەر کاتێک تووشی دۆخێکی نەخوازراو بوو ناتوانێت پەنا بباتە بەر کەسی گونجاو بۆ کاتی گونجاو و ئەمە هەمووی وای کردووە ئەو گرفتانەی کە هەمانە لێمان گەورەتر ببێت بەهۆی ئەوەی کە خەڵکی یانی خەڵکی مەجازی زۆرتر ئەناسین و تۆڕە مەجازیەکەمان فراوانتر فراوانتر بووە لە تۆڕە واقعیەکەمان تۆڕی پەیوەندیەکانمان هەڵبەت مەبەستمە ئەمانە وای کردووە کە زیان بە پەیوەندی ڕاستەخۆکانمان بگات و لە کاتی ڕوبەڕوبوونەوەی هەر گرفتێک نەتوانین ڕوبەڕووی بە ئاسانی چارەسەری بکەین و کەسی گونجاو نەدۆزینەوە بۆ گفتوگۆکردنی زیاتر، ئەوەشمان بیر نەچێت ئەوەی لە پەیوەندیە کۆمەڵایەتیەکاندا دەتوانین لە ڕێگای گفتوگۆکردن، لە ڕێگای ڕاوەرگرتن، لە ڕێگای پێشنیارەکان بەدەستی بهێنین هەرگیز لە پەیوەندیە مەجازیەکان ناتوانین بەدەستی بهێنین، چونکە پەیوەندی ڕاستەوخۆ و ڕووبەڕوو جۆرێک لە خۆ بەتاڵکردنەوەی تێدایە، چۆرێک جۆرێک لە گۆڕینەوەی وزەی پۆزەتیڤ و نێگەتیڤی تێدایە لە بەرامبەر لە نێوان کەسی ئەو کەسانی کە گفتوگۆکەن. بەڵام لە پەیوەندی مەجازیدا ئەمانە هەرگیز بوونی نییە و پەیوەندی مەجازی مەحکومە بە کۆمەڵێک هۆکاری دەرەوە. مەسەلەن لە ڕێگای ئینتەرنێتەوە قسەکەی تۆ مەحکومی بە باشی ئینتەرنێتەکە. پەیوەندی ئینتەرنێتەکە لاواز بێت تۆ ناچاری بە ناچاری پەیوەندیە گفتوگۆیەکەت لاوازە. تۆ بە تەلەفۆن قسەکەی مەحکومی بە تۆڕەکانی تەلەفۆن و پەیوەندیەوە ینی بەڵام لە پەیوەندی ڕاستەخۆدا تۆ مەحکوم نی بە هیچ شتێکی تر پەیوەندیەکە ڕاستەخۆیە ڕوبەڕووە و خاڵی پۆزەتیڤی زۆر زیاترە لە پەیوەندی مەجازی و ئۆنلاین. باشە توێژینەوەکان باس لەوە دەکەن کۆبوونەوەی خێزانیەکان، پتەوکردنی کۆبوونەوەی خێزانی، هەروەها بنیادنانی ئەم پەیوەندیە وا دەکات بۆ نەتاکەکان تەمەن درێژ بن. هەتا پەیوەندیەکە قوڵتر بێت ئەوان باشتر تەمەن درێژن لە هەمان کاتدا سیلەی ڕەحم بوونی هەبێت و ئەم بابەتانە پەیوەندی بە تەمەن درێژی تاکەکانەوە هەیە ئێوە چی دەڵێن لەم بارەیەوە؟ بێگومان مرۆڤ تێکەڵەیەکی ئاڵۆزی هەستەکان و پەیوەندیەکانە کاتێک کە مرۆڤ پەیوەندیەکی باشی لەگەڵ دەوروبەر هەبێت دەتوانێت زۆر ئاسانتر بەسەر گرفتەکانیدا گرفتەکانی زاڵ بێت و ئەمە وا دەکات ژیانێکی ئارامتر و سادەتری هەبێت. کاتێک کە تاک دابڕاو بێت لە دەوروبار و پەیوەندیکی کۆمەڵایەتی لاوازی هەبێت لەگەڵ دەوروبار ئەمە واکات لە کاتی ڕوبەڕوبوونەوەی گرفتەکان تەنها لەگەڵ خۆی بێت و گرفتە تاکە کەسیەکان زۆر قورستر لەسەری بکەوێت چونکە کاتێک پێم خۆشە تیۆرێکی کۆمەڵناسی کە تیۆرێکی مۆدێرنە باس لەم بابەتە بکەم پێ دەگوترێت boiling theory نوێترین تیۆری کۆمەڵناسیە کە باس لەوەکات مرۆڤ هەروەکو وزەکانی تر هەروەکو لە زانستەکانی تر بوونی هەیە پێویستی بە بەتاڵبوونەوە هەیە کاتێک کە سەختییەکانی ژیان، پەیوەندییە کۆمەڵایەتییەکان، گرفتەکانی ژیان، دۆخی ئابووری، کۆمەڵایەتی فشار لەسەر تاک دروست دەکەن، تاک پێویستی بە بەتاڵبوونەوە هەیە. ئەمانە هەمووی وا لە تاکەکەن تاک دەروونی جۆش ببێت، بکوڵێت لە ناخەوە. بەڵام ئەگەر پەیوەندییەکی کۆمەڵایەتی باشی هەبێت، لە ڕێگایەوە دەتوانێت خۆی بەتاڵ بکاتەوە و ئەو ئازارانە ئەو گرفتانەی ڕووبەڕوویە بێتەوە بە ئاسانی خۆی بەتاڵ بکاتەوە و چارەسەری بکات ئەگەر نەتوانێت ئەم گرفتانە لەگەڵ کەسێک باس بکات خۆی بەتاڵ کاتەوە لەم هەموو وزە نێگەتیڤە و ئەم هەموو فشاری کە ژیانی کۆمەڵایەتی ڕۆژانەکەوێتە سەری بەداخەوە یان زیان بە خۆی گەیەنێت یان زیان بە دەوروبەر گەیەنێت. زیان بە خۆ گەیاندن جۆری زۆرە و زیان بە دەوروبەر گەیاندنیش جۆری زۆرە وەک تووشی تاوان و لادانە بێت و ئەگەر لە حاڵەتێک زیان بە خۆی بگەێنێت ینی لە ڕووی تەندروستیەوە زیان بە خۆی گەێنێت بۆیە هەموو تیۆرەکان و هەموو زۆربەی زۆری زانستەکان بەداخەوە بە بۆنەی کۆڤیدەوە تۆزێک پێشنیاری دوورکەوتنەوە لە پەیوەندیە کۆمەڵایەتیەکان کرا. هەموو زانستە کۆمەڵایەتیەکان هانی باشبوونی پەیوەندی کۆمەڵایەتیە دەن بەهۆی ئەوەی کە ڕێگایەکە بۆ کەمبوونەوەی فشارە دەروونی و کۆمەڵایەتیەکان لەسەر تاک. و کۆمەڵێک گرفتی تاک چارەسەر ئەکات. باشە کاک شاهۆ سەبارەت بە ئێمە باسمان لە بۆنە و یادەکاندا کرد کە کۆبوونەوەی خێزانی بە پێویست دادەنرێت بەڵام تا چەند گرینگە بۆ منە هەموو کاتێک کۆتایی هەفتە بێت یان کۆتایی ڕۆژ بێت چەند کاژمێرێک تەرخان بکەن خێزانەکان تایبەت بە کۆبوونەوەیان بە وتووێژکردن و گفتوگۆکردن سەبارەت بەو کار و چالاکیانەی کە ڕۆژانە ئەنجامی دەن یان ئەو تێڕوانینی جیاوازیان سەبارەت بە بابەتەکان ئەمە تا چەند گرینگە لە خێزانەکان پەیڕەو بکرێت هەموو کاتێک بۆ منە تەرخان بکرێت بڵێن ئەمە کۆبوونەوەی خێزانی ئێمە ئەنجامیین. بەڕاستی پێشنیارێکی زۆر جوانە و هۆکارێکی زۆر باشە بۆ پەیوەند بەهێزبوونەوەی پەیوەندە کۆمەڵایەتیەکانی خێزان. ئێمە لە ئێستادا بەداخەوە لە زۆربەی کۆبوونەوەکانماندا ینی کۆبوونەوەیەکی پەیوەندێکی ڕووبەڕووی ڕاستەوخۆی ساختەمان هەیە. لەبەرئەوەی ئێمە کاتێک لەگەڵ کەسێک دانیشتووین ینی پەیوەندیە پەیوەندیەکەمان پەیوەندیکی ڕۆحی و ینی زۆر دروست نییە بەداخەوە تەنها تەنها ڕۆتیناتی ژیانە بەڵێ بەڵێ بەداخەوە هەمومان لە کاتی کۆبوونەوە خێزانەکان خەریکی جیهانەکەی خۆمانی کە مۆبایلە و بەداخەوە لە ئێستادا ئێمە هەمومان لە بەشێک کۆڕ و کۆبوونەوەکان لە پەیوەندیکی ڕاستەوخۆی ساختەداین و هیواخوازم تاکی ئێمە و خێزانی ئێمە درک بە گرنگی پەیوەندیە کۆمەڵایەتیە ڕاستەوخۆکان بدات و لانی کەم کاتێک تەرخان بکەن بۆ یەکتر بۆ کۆبوونەوە و گفتوگۆکردن و ئاڵوگۆڕکردنی بیر و ڕاو بۆچوونەکان و ئەو خۆ بەتاڵکردنەوەی کە باسمان کرد لە ماوەی ڕۆژێک یا لە ماوەی هەفتەیەک تووشی ئێمە بێت زۆر گرنگە خەڵکێک هەبێت بۆ ئەوەی کە هەت بە هەڵبەت لە ئەندامانی خێزان نزیکتر نییە بۆ ئەوەی بتوانین ئەو فشار و ئەو وزە نێگەتیڤەی کۆمەلگا پێمانە بەخشێت لە دارە لە دەرەوە وەریەگرین لەگەڵ کەسێک بەتاڵی بکەینەوە و زیان بە خۆمان و دەوروبەر نەگەیەنین. باشە گەر بێت و پەیوەندیەکە کاڵ بووبێتەوە لە نێوان تاکەکانی خێزان پێویستە چۆن ئەم دۆخە ئاسایی بکرێتەوە ئەم پەیوەندی ئاسایی بکرێتەوە بۆ منە گەر بێت و گفتوگۆ لەبارەی بابەتێکۆ بکەن هەر یەکەم لەوانەیە گۆشەنیگای و تێڕوانینی بۆ بابەتەکە جیاواز بێت ئەمە وا دەکات بنیادنانی پەیوەندیەکە کاڵتر بێت و یاخود هەر لە بنەڕەتا هەوڵ نەدرێت بۆ بنیادنانی. هەڵبەت بە پێشنیاری ئێمە زۆرتر بۆ ئەو بابەتە و لێک تێگەیشتنی زیاتر بریتییە لە گفتوگۆکردن. کاتێک کە مرۆڤ خەریکی گفتوگۆیە دەتوانێت زۆرێک لە گرفتەکانی چارەسەر بکات و حقیقەتی مطلق لا هیچ کەس بوونی نییە. ئەمە یەکێکە لە یاساکانی سروشت و بەشێکی چێتە ناو جیهانی فەلسەفە. هیچ کەسێک حقیقەتی مطلقی لا نییە ئەبێت دڵنیا بێت لەوەی کە دیوێکی دۆخەکە ئەبینێت و دیوێکی دۆخەکە ئەو نایبینێت چونکە بینینی ئێمە سنووردارە و تێگەیشتنی ئێمە لە واقع و لە سروشت و لە ژیان و لە گەردوون سنووردارە بۆیە نابێت ئێمە ئەبێ ئێمە خۆمان لەسەرەوە ڕابهێنین کە حقیقەتی مطلقمان لا نییە حقیقەتی مطلق لە لای هیچ کەس نییە بۆیە کاتێک ئێمە قەناعەتمان بەوە هێنات ئەو شتانی کە ئێمە زانین ڕێژەیە و بە جۆرێ قبوڵی ئەوەمان کرد گفتوگۆی لەسەر بکرێت دەتوانین زۆرێک لە گرفتەکان چارەسەر بکەین هەڵبەت ئێمە بەشێکی واقع و بەشێکی وا ژیان لە لای خۆمانەوە ئەبینین دیوەکەی دیکەی ژیان بە جۆرێکی تر خەڵکانی تر ئەیبینێت و لێکدانەوەی جیاوازی هەیە و ڕەنگێکی تری هەیە کە لەلایەن خەڵکانێکی ترەوە دەبینرێت. بۆیە ڕێژەیی بوون ڕێگایەکی زۆر باشە بۆ گەیشتن بە کۆدەنگی و چارەسەرکردنی گرفتەکان. باشە هەمیشە باس لەوە دەکرێت پێویستە کۆبوونەوەی خێزانی لەنێوان باوان و هەروەها منداڵەکانی ئەنجام بدرێت، بەڵام هەر کە کۆبوونەوەیەک دەکرێت گەر کۆبوونەوەی خێزانی گەورەش بێت باوان هەمیشە توڕەبوون لە بەشێکیان بۆ منە هەڵدەبژێرن بە منداڵەکانیان دەڵێن ئێوە پەیوەندیتان نەبێ بەم بابەتەوە یاخود قسەی تیا مەکەن و بێدەنگی هەڵبژێرن ئەمە تا چەند وا دەکات بۆ منە ئەم منداڵە کە گەورەش بێت حەز بە کۆبوونەوەی خێزانیەکان نەکا حەز بە گفتوگۆکردنی بابەتەکان نەکا. بەڵێ بێگومان کاریگەری گەورەی هەیە ئەمە و دەبێ خێزانی ئێمە ئەو تێگەیشتنی هەبێت بۆ دونیابینی و مەعریفەی ئەندامانی خێزان، چونکە هەر یەکێک لە ئێمە لە ژینگەیەکی کۆمەڵایەتی گەورە بین و باکگراوەندێکی مەعریفی جیاوازمان هەیە، بۆیە وەرگرتنی ڕاوبۆچوونی ئەندامانی خێزان و منداڵەکان و هەموو تەمەنە جیاوازەکان هۆکارێکی باشە بۆ دۆزینەوەی باشترین چارەسەر بۆ گرفتەکان. چونکە خۆشبەختانە منداڵی ئێستا تێگەیشتووترە دەتوانین بڵێن بە منداڵی چەند ساڵێک پێش ئێستا چونکە هۆکارەکانی بە کۆمەڵایەتی بوون گۆڕاون و زۆر بە خێرایی منداڵ بە کۆمەڵایەتیە بێت و منداڵ دەچێتە کایەکانی تری ژیان ئەو مەعریفەیە کە دەکرێت منداڵێکی دە ساڵی پانزە ساڵی ئێستا هەیبێت، ڕەنگ بێت لە سەت ساڵێک پێش ئێستا لە تەمەنێکی سی ساڵی چل ساڵییا ئەو کەسە پێی گەیشتبێت. چونکە هۆکارەکانی وەرگرتنەوە و کۆکردنەوەی زانیاری لە ئێستادا زۆر بەردەستن و زۆر خێران، بۆیە دەکرێت بە هەند لە ڕاو بۆچوونی منداڵان و ئەندامانی خێزان بە هەند وەربگیرێت، چونکە هەر یەکە و گۆشەنیگا و مەعریفی لە ڕوانگە و مەعریفەیەکی جیاوازەوە لە بابەتەکان ئەڕوانێت و هەر یەکە و بەشێک لە حەقیقەتیان لەلایە. کەواتە دەکرێت بڵێین ڕۆڵی باوان ڕۆڵی سەرەکییە؟ بێگومان ڕۆڵی سەرەکییە و هانی ئەوە دین کە بەڕاستی گوێ لە ئەندامانی خێزان بگیرێت و ئەزموونێکی ناخۆش بە کۆبوونەوە خێزانەکانی تاک نەبەخشێت، چونکە ئێمە کاتێک کە ئەزموونی ناخۆشمان لەگەڵ دۆخێک لەگەڵ کۆبوونەوەیەک ئەبێت، بێگومان بە ناچاری بە تەنیابوون هەڵەبژێرین و قاڵ دەبینەوە لەو جیهانە خەیاڵی کە بۆ خۆمانمان دروست کردووە لە ناو سۆشیال میدیادا و هەتا بکرێت باوان هانی خەڵکی بدەن بۆ کۆبوونەوە خێزانەکان و بیئەیەکی گونجاو بۆ کۆبوونەوەکان بڕەخسێنن. بەڵێ زۆر سپاس بۆ کاک شاهۆ ئەکرام کۆمەڵناس، سپاس بۆ زانیارەکان، سپاس بۆ بەشداری لە.